ئێوە بە مستعدن لە ئەپێکهێنانی کابینی هێشتی حکومەت دەستبەرداری وەزارەتەکانی سامانە سروشتیەکان و ناوخۆ و ئەنجومەنی ئاسایشی هەرێم ببن. منتەقد نییە حزبك خاڵبەندی دەکرد. ئەگەر بە خاڵ بێ خۆ یەکێک لەمانە هەر بەرمان دەکرێت، ئەگەر بە کۆنی بێ هەرێک لەمانە بەر ئێمە دەکرێت، ئەگەر بە تاریخ بێ یەکێک بان بەر دەکرێت، ئەگەر جوگرافیەش بێ یەکێک. چاپێککەوتن لەگەڵ فازل میرانی سکرتێری مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان. ئایا ئێران ئەتوانێت بە پارتی دیموکراتی کوردستان بڵێ ئەمەوێت بۆ نمونەی کێتی گۆڕان هەردووکیان بەشداریان بکەن؟ لە ڕێگای چارچێوەی پەیوەندیەکانی دۆستایەتی ئێمە و ئێران، ئێمە و تورکیا، یەکێتی گۆڕان و ئیران و تورکیا خۆن هەموو شتێک بەیەکچن بن. مەسئولینی ئێمە لە بەغدا سیاسەت ناکەن، دوامێری دەکەن. چاپێککەوتن شەوی شەممە کاتژمێر 9:05 خولەك لە ئێن ئاڕتیەوە پێشکەشتان دەکرێت.